سڵاو بینەران و بیسەرانی کەناڵی ئاسمانی پەیام، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی پرد پێتان دەگەمەوە. لەم ئەڵقەی بەرنامەکەماندا باس لە منداڵ و یاری دەکەین. پرسیار ئاراستەی میوانەکانم دەکەم و دەپرسم لە باڵ پەروەردەکردنیدا تا چەند یاری بۆ منداڵ گرنگە؟ ئایا یاریە جەستەیەکان یاخود یاری ئەلکترۆنیەکان بۆ منداڵ گرنگ و پێویستە؟ ئالوودەبوونی منداڵ بە یاری ئەلکترۆنیەکانەوە تا چەند زیان بەخشە؟ وەڵامی ئەم پرسیارانە لە میوانەکان وەردەگرمەوە. بێگومان بەشێک لەو شتانەی کە کەسایەتی مرۆڤ و کەسایەتی مناڵ کامڵەکە پێگەیەنێ لە پرۆسەی پێگەیاندنی کۆمەڵایەتی و مەعریفی و هەموو بابەتەکانی ترا یاریکردن، یاریکردن نەقشێکی گەوری هەیە لەسەر پەروەردەکردنی مناڵ. زۆر جار ئەو یارانی کە مناڵیکە لەسەر ئایندەی ڕەنگەداتەوە، جا یاریەکە ڕەنگدانەوەی ئەو یارییە بە شێوەیەکی ئیجابی یان ڕەنگدانەوەی ئەو یارییە بە شێوەیەکی سلبی. بێگومان ئەگەر یارییەکە یارییەک بێ کە گەشە بە توانا عەقڵیەکانی با، توانا کۆمەڵاتیەکانی با، توانا مەعریفیەکانی با، بێگومان کاریگەری ئیجابی ئەکاتە سەر کەسێتی مناڵ لە دوای گەورەبوونی، لە دوای ئەوەی کە لە قۆناغی مناڵی دەرەچێ. بە پێچەوانەشەوە ئەگەر یارییەکان یارییەکی نەرێنی بن، یارییەک بن کە بەرەو گۆشەگیری بەرن، یاریەک بن کە بەرەو توندوتیژی بەرن، دیسان کاریگەری گەورە ئەکەنەوە سەر کەسێتی مناڵ لە کاتی گەورە بوونا. بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. سەرەتا زۆر سوپاستان ئەکەم بۆ ئەوەی کەوا ئەم دەرفەتەتان ڕەخسان. بێگومان خودای گەورە منداڵی وەکو سپاردەیەکی پاک و جوان یاوە بە مرۆڤ. و لە پاڵ ئەم نیعمەتە گەورەی کە خوای گەورە داوێتی بە ئێمە کە منداڵە، خودای گەورە داواش ئەکا لە ئێمە کەوا چاودێری منداڵەکان بکەین، چونکە خودی جیهانی منداڵ، منداڵ جیهانێکی پاکیزەی و پاکە و ئەم جیهانە پاک و پاکیزەیە ناتوانی هیچ تەکلیفێکی ئیلاهی خەیتە سەر و هیچ شتێکی لێ داوا بکەی، خۆی پاک و پاکیزەیە، بۆیە ئەسڵ وایە کەوا منداڵ حوڕ بێ لە یاری کردنا. حوڕ بێ لە ئەو شتەی کەوا مومارەسەی دەکا لە یاری و ئەوە. بۆیە ئەرکی باوک و دایکە کەوا چاودێری ئەو وەرزشە بکەن یا ئەو یاریە بکەن کەوا منداڵ ئەنجامی دەدات. بێگومان یاری کردن یان بڵێن وەرزش کردن یەکێکە لەو شتانەی کەوا منداڵ لە دوو ڕووەوە گەشە پێ دەدا، هەم لە ڕووی فکریەوە هەم لە ڕووی جەستەییەوە. و شەریعەتی ئیسلامیش ڕەچاوی ئەم دوو شتەی کردووە، هەر یاریەک سوودبەخش بێ بۆم دەو لایەنە، یعنی بۆ لایەنی فیکری باش بێ، بۆ لایەنی هەستی باش بێ، گەشە با بە هەستی حەڵاڵی کردووە، یان هەر یاریەک کەوا گەشە بدا بە لاشەی لە جەستەی حەڵاڵی کردووە، یا هەندی یاری هەیە هەردووکی تێدایە. بۆیە زۆر گرنگە یاریکردن بۆ منداڵ، چونکە گەشەکردنی هەم جەستەیی منداڵی تێدایە، هەم گەشەکردنی فیکری و هۆشی و بیری منداڵی تێدایە. زۆر زۆر پێویستە کەوا منداڵ لە جیهانی خۆیدا بژێ، منداڵ گەورە نەکرێ، منداڵ ئەو جیهانە جوانی خۆی هەبێ کەوا جیهانێکی پاکیزەییە و لە ڕێی ئەوەی کەوا منداڵ مومارەسەی یاری دەکا دەتوانێ جیهان وەدۆزێتەوە و ئەو جیهانە تازەی کە تێیدا هاتووە، چونکە منداڵ وەکو وایە لە نەبوونێکەوە هاتووەتە بوون، وەکو لە چۆن ئینسانێکەوە ئەچێتە ژوورێکەوە هیچی لی تێدا نەدیوە، هەموو ئەپرسێ، هەموو پرسیارەکە بە دوای شتەکانە دەگەڕێ و منداڵیش لە ڕێی یارییەوە دەتوانێ ئەم گەشەکردنە فیکری و جەستەیی بکاتن. بۆیە لە سەلەفی ساڵحی ئێمەوە مەسەلێکی جوان هاتووە فەرمێ، لاعبوهم سباعە وادبوهم سباعە وصاحبوهم سباعە، واتە منداڵەکانتان تا حەو ساڵان با هەر یاریت لەسەر بێ، یاری لەگەڵ کەن، لە دوای حەوتەکە هەتاوەکو 14 ساڵێکە ئەدەبیان پێ بدەن، بەڵام بە ئوسلوبێکی جوان، یەعنی تەربیەتێکی جوان، بە ئامۆژگاری جوان، لە دوای ئەوەش یەعنی لە دوای چواردەوە تا 21 فەرمی بیکەڕە هاوەڵی خۆت، وا بکە کە ژیانی هاوەڵایەتی لەگەڵتا بژێ، ئەو کاتە ئیسفادە لەو منداڵە دەکەیت و گەشەی ئەو منداڵە دەکەیت. بەڵێ هەر لەبەر گرنگی مەسائلی یاریکردن بۆ مناڵ، ئێستا لە مەسائلی دەروونناسیە بابەتێکمان هەیە پێوتێ سایکۆلۆژیای یاری یان دەروونزانی یاری. مەسەلەی دەروونزانی یاری یان سایکۆلۆژیای یاری بۆ گرنگەوە بۆ ئەهمیەتی هەیە، لەبەرەوەی دائیمەن ئێمە ئەڵێن ئەم بابەتە یان مەسائلی یاریکردن هەم. گرنگیەکەی تەنها بۆ مناڵێکی ئاسایی نییە، بەڵکو زۆر جار بۆ مناڵێکی نائاسایی، ئەوانەشن کە کێشەی ڕەفتاری و گرفتی عەقڵی و زۆرێک لەو کێشانەیان هەیە کە ئەمڕۆ بە ئۆتیزم و ADHD و بە کێشەی ڕەفتاری و ئەمانە ناوزەند دەکرێت. بۆیە مەسائلی یاری یان سایکۆلۆژیای یاریکردن یەکێکە لەو بابەتە گرنگانەی کە کۆمەڵێ هەدەفە پێکی. یەکێک لەو هەدەفانە گەشە و یانی گەشە پێکردنی لێهاتووی عەقڵیە کە زۆربەی ئەو مناڵانەی لە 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 مەسائلی عەقڵی لە دوا ئەکەون یان کێشەیەکی عەقڵیان بۆ دروست ئەبێ یان تووشی تێکچوونێکی ژیری ئەبن بە تایبەتی ئەوانەی کە ئۆتیزمن یان ئەوانەی کە داون سیندرۆن یان ئەوانەی کە هیچ کێشێکی عەقڵیان هەیە زۆر جار لە ڕێی یاریکردنەوە ئێمە ئەتوانین ئەو چالاکیانەی بۆ بگێڕین ئەو لێهاتووی بۆ بگێڕینەوە. بۆیە مەسائلی یا سایکۆلۆژیای یاری یان یاریکردن یەکێکە لەو بابەتانەی کە ئەمڕۆ لە پرۆسەی پەروەردەکردنا مەکانێ یان پێگەیەکی زۆر بەرزی گرتووە. هەر شوێنێک دەچی و هەر قوتابخانەیەک ئیمڕۆ بکرێتەوە، هەر دەزگایەکی کۆمەڵایەتی بۆ مناڵان بکرێتەوە، هەر دەزگایەکی پەروەردەیی بکرێتەوە لێرە یا لە هەر شوێنێکی ئەم دنیایە بێ، ئەبێ مەسەلەی یاری یان بابەتی یاریکردن بەشێکی گرنگی ئەو ئەو دەزگا یان ئەو دامەزراوەیە پێک بێنێ. لەبەرەی گەشتونەتە ئەوەی کە یاریکردن هەم لێهاتووی عەقڵیەکان گەشە پێدا و هەم لێهاتووی جەستەیەکان و هەم لێهاتووی دەروونی پەروەردە. بۆ نموونە زۆر جار ئەمە وەکو لایەن عەقڵی کە باسمان کرد کە هەنێک لەوانەیە کێشەی عەقڵیان هەیە، بەڵام لە ڕووی جەستەییشەوە زۆرێک لەو مناڵانە هەموو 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 ئەو مناڵانەی کە ئێمەی بینین کاتێک کە گرفتێکی جەستەییان هەیە تەوازنی جەستەیان ڕێک نییە، تەوافقی عەزەڵیان ڕێک نییە، پێویستیان بە یاریکردنە، جۆرێک یاریان بۆ دائەنرێ بۆی مناڵەکان بتوانن هەم تەوافقی عەزەڵیان ڕێک بخەنەوە و هەم تەوازنی جنسیان ڕێک بخەنەوە. بۆیە مەسائلی یاریکردن بۆ ئەم حاڵەتەش جگە لەمەش بۆ مەسائلە کۆمەڵایەتیەکان زۆربەی زۆری یاریکردن ئەو مناڵانەی کە کێشەی تەوافقی ئیجتماعیان هەیە گونجانی کۆمەڵایەتیان هەیە بە ڕێی یاریە جەماعەکانەوە ئەم ئەم لێهاتوویان بۆ ئەگێڕینەوە. بۆیە بە بڕوای من یاریکردن یان سایکۆلۆژیای یاری یەکێکە لەو بابەتانی کە ئەمڕۆ لە هەموو لایەنەکان و بۆ هەموو مەجالەتەکانی گەشەی منداڵ هەم لایەنی کۆمەڵایەتی هەم لایەنی عەقڵی هەم لایەنی جەستەیی و هەم لایەنی دەروونی پێگەیەکی گرنگ دەبینێ و و ڕۆڵ دەبینێ لە بەرزکردنەوەی ئەم ئاستەیا چکم ئەگەر یا چکم هەر وا سەیرکەین یاریکردن بۆ خۆی سیستەمێکی پەروەردەکردنە هەر لە مناڵی و منداڵ بە یاریکردن ڕایە و مناڵ یەکەم شت ئەگەر تۆ بتەوێ فێریکی لە ڕێی یاریکردنەوەیە جارێکان سەرەتا لە ڕێگەی کۆمەڵێک ئاماژە و دەست و کەواتە یاریکردن لە مەسائلی پەروەردە پێگەیەکی گرنگ و شوێنێکی گرنگی هەیە. پێش هەموو شتێ بەخێربێن. یاریکردن بەشێکی گەورە و گرنگە لە ژیانی مناڵا چۆن گەورە کار ئەکات کارکردن بەشێکی گرنگە لە ژیانیا یاریکردنیش کارکردنی مناڵە یاریکردن تەنها حەرەکەیەکی بێمانا نیە لە ژیانی مناڵا لە ڕێگەی یاریکردنەوە مناڵ فێر ئەبێ فێری ئەندامەکانی جەستەی خۆی ئەبێ فێری ئەوە ئەبێ کە چۆن بجوڵێتەوە لە یاریکردنە وای لێ ئەکا کە بڕوا کە بجوڵێتەوە ئەمانە هەمووی ئێمە وەکو یاریەک ئەیبینین بەڵام لەوانەیە ئەمە کارێکی گرنگ بێ لای مناڵەکە کە ئەیکات و پێی ڕایەت کاتێ کە ئەگەڕێ بەناو ماڵەکەیا ماڵەکەی خۆیان ئەدۆزێتەوە بەشەکانی ماڵەکە جیا ئەکاتەوە کاتێ کە ئەڕوا لە ئەندامێکی خێزانەکە بۆ یەکێکی تر و بە ڕوویانە پێ ئەکەنێ ئەمە وەکو یاریکردنێک وایە بەڵام ئەمە دۆزینەوەی و ناسینەوەی ئەندامانی خێزانەکەی و بەشەکانی ماڵەکەیەتی لە هەمان کاتا زۆر کردەوەی تر زۆر ڕێگەی فێربوون لە ڕێگەی یاریکردنەوە بۆ مناڵ پێی فێر ئەبێ بۆ نمونە فێربوونی ژمارەکان فێربوونی بەکارهێنانی ئالەتێک فێربوونی بەکارهێنانی هەر شتێکی تر لە ماڵەکەیە چۆنێتی خواردن چۆنێتی مامەڵەکردن ئەمانە هەمووی بەشێکن لە یاریکردن کەواتە بەشک وەکو کارێکی گرنگ وایە لە ژیانی مناڵە. لە ڕاستە تا ئێستا بیروبۆچون وابوو کە تەنها یاریە با بڵین کلاسیکەکان یان ئەو یارانی کە لەمس ئەەکەین تەنها ئەوانە پێویستن و تێڕوانی گشتیە بۆی کە یاری ئەلکترۆنەکان ینی ڕەفسی تەواوەکران بە یەکجاری بەرەیەکی دوژمناتیان لەسەر گیرا بوو ئێستا ئەو کاڵبەتەوە بەڵام ئەوەی کە گرنگە ئەو یاریانی کە هەستەکانی مناڵە جوڵێنن هەستی بەرکەوتن هەستی بینین هەستی بیستن زیاتر ڕۆڵ ئەبینێ لە لە گەشەی مناڵەکەیە زۆر گرنگە مناڵ بەداخەوە کە تا ئێستا لە بەهۆی شتێک ئێمە فێری شتی خێرا بووین ینی ژیانی ئێستا ژیانێکی خێرایە ئەمانەوێ زوو تێر بخۆین زوو بگەین بە ئامان زوو سەرکەوی لەبەرەوەش زوو شکستێنی زووش بێتاقە دەبی زووش کۆڵە دەین ئەو یاریە ئەلکترۆنیانە بەشێکی ئەوەیە کە زوویە بەدەستەوە کە زووی بەدەستەوە هەم ئێمە وەکو دایک و باوک و کەس و کار تالبی ئەوانین بە دوایان ناوێڵین ینی ئاسانتر مناڵ دەستەبەرە بێ تۆ لە بری ئەوەی کە بچی شۆفڵێ بۆ مناڵەکە بکڕی یاری پێ بکە بە ئاسانی ئەپێکی بۆ دابەزێنی و ئیتر مۆبایلەکەی تێ و بۆی کە خۆت سەری فیلمەکەی خۆت کە یان مەشغوڵی کار و کار و ژیانی خۆت بی بەڵام لە ڕاستیە ئەو یاریانەی کە لەمسەکانی مرۆڤ ینی حتا یاریکردن بە لم بە قوڕ بە خۆڵ کە ئەمانە ئەتوانم بڵێم تا ئێستا لە. لە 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 کۆمەڵگای ئێمە هەندێک جار وەکو شتێکی سەیر سەیر دەکرێت کە پێشتر ئێمە لەسەری ڕاهاتووین ئەمە بۆ گەشەی پەروەردەی مناڵ تۆ بیرکەرەوە کاتێ مناڵ ئەگەر یاریێکی بەر پەنجەکانی کەوێ بەر لەشێکەوێ بەر یعنی هەموو مانە عقلێ جوڵێنێ منطقێ جوڵێنێ ئەگەر حتمما ئەو بیسەرانی ئەو بینەرانەی گوێ لێ ماگرن بیریانە وەختی خۆی مناڵ خۆی هەنی ئیبداعی بچووکە کرد کۆمەڵە یاری دروستە کرد ئیتر نازانم کۆمەڵە بابەت بوو هەلوکێن بوو چوزانم ینی کۆمەڵە شت بوو کە هەموو مناڵەکانی بە سەرە ساردی بە قەوان چوزانم بە فلان بە فیسار کە هەموو مناڵەکان ئەو یادگاریانیان لەگەڵ هەموو ئەمانە بەشێک ئیبداعی لە ئێمە ئەجوڵان بەڵام یاری ئێستا بەداخەوە ئەوەی کە فێرمان ناکە ئیبداعمان تیا ناجوڵێنێ و ئەو کە مناڵ ئەو لەمسانەی بەر یارێک ناکەوێ هەستی پێ ناکا باشتر لەگەڵ یا ناژی واکە کە ئەم مناڵە باشتر کەمتر پێ بگات جگە لەوە بەشێک لە یاریەکان خۆی حکمت یاری چێ یاری بە تایبەتی یاریەکان بەشێک لە حکمتەکەی ئەوەی مرۆڤ فێری کۆمەڵە پەروەردەکە تۆ تەماشاکە مناڵ کاتێ ئەگەر بە ئامێرێک یاری بکە بە تەنیا ئەو ئامێر ناتوان یاری بکە بۆی کە ئەو ئامێرە بە تەواوەتی یاری بکە بێ چی بکا لەگەڵ کەسێکی ترا یاری بکا کەواتە فێری کا کە چۆن کۆمەڵایەتی بێ کاتێک مناڵێک لە دوو گۆڵی کردنا کاتێ مناڵ ئەگەر دوو گۆڵی بەراورد کەین بە یاریکی ئەلکترۆنی کاتێ مناڵ یاریکی ئەلکترۆنیەکە تەنها خۆیەتی و ئایپادێکە یعنی کەسێکی شخصێکی تر نییە بۆ یەکێ لە خراپەکانی یاری ئەلکترۆنی گۆشەگیریە ئەوەیە کە ئینسان فێری پەروەردەی کۆمەڵایەتی نابێ کە فێری هونەری مامەڵەکردن نابێ لەگەڵ ئەوانی ترا چونکە بەشێکی گەورەی کێشەی ئەمڕۆی مرۆڤایەتی کە لای ئێمە کاڵتر ئەوەیە کە مرۆڤەکان زیاتر وەکو ماشێن وەکو ئامێریان لایە تۆ ناتوانن مامەڵەی تەندروست کەن لەگەڵ ئەوانی ترا ئەمە لەگەڵ لەگەڵ ئامێر ژیاون توانای پەیوەندی کۆمەڵاتیان لاواز بوو پەیوەندی مرۆڤایەتیان لاواز بووە توانای هونەری تەعامول کردن و مامەڵەکردنیان لاواز بووە باسی ئەومان کە کاری ئەلکترۆنی تۆ و ئامێرێکی بێگیانی تەنها تۆ ئیعازە دەی بەو ئەو جواب دەداتەوە بەڵام ئەگەر یارێکی دوو گۆڵی بۆ نمونە تۆپ تۆپێن تۆپانێ بە نمونە وەرگین تۆ بۆی کە دوو گۆڵی بکەی ئەبێ کۆمەڵە مەهارەتت هەبێ ئەگەر تۆپێکت هەیە بە تەنیا ناتوانانی یاری بکەی کەواتە گەر گریما من تۆپەکەشم هەیە ئەبێ بچم تیپێک پێک بێنم خۆی دروستکردنی تیپەکە فێربوونی هونەری گروپە فێربوونی هونەری بێکەوە بوونە بێکەوە مامەڵەکردنە باشە لە دوو گۆڵیە ئەبێ فێر بم تەنها ئەوەی کە من بۆ خۆم یاری کەم ناتوانم ژیان بەردەوام کەم من هەر بۆ خۆم یاری کەم ئەو خەڵکە چی بکە یاریم لەگەڵ ناکەن ئەبێ فێر بم پاس بدەم بەوانی تر شوت بدەم بەوانی تر کەواتە فێری شتێکی تر بووم کە لەگەڵ ئەبێ من پاس بدەم بۆ ئەو پاس دەتاتەوە بە من ها فێری ژیانی کۆمەڵاتی مامەڵا بن حتا فێر ئەبم کە ئەگەر من زۆر سست بم زۆر تەمەڵ بم یاریم پێ ناکەن تۆ دانیشە، تۆ تۆپەکە بهێنەرەوە، تۆ گۆڵچی بە، تۆ فڵان بە. لەبەرئەوە دیسان فێر بە بێ من لە ژیانا حەرەکەت کەم، جوڵە بکەم. یانی بۆ نموونە حەتا ئەگەر شەقێکت تێ هەڵەدا لە یاریەکە ئەبێ فێر بی چۆن خۆ لە شەقە پارێزی. نەخێر ئەم شەقە شەقی دوژمنایەتیە کە لە یاریەکە بەرەکەوتویان یان یاریکردنە. چۆن کاتێ شەڕێک ئەکەم، شەڕێک دروست ئەبێ، چۆن ئەم شەڕە کۆتایی پێ بێنمەوە لە پێناوی ئەوەی کە دووبارە دەست کردم و بە یاریکردن. یانی بەشێ با بڵێین لە یاریە کلاسیکەکان یان ئەو یارانەی کە ئەلکتۆرنی یاریە نا ئەلکترۆنیەکان ئەوەیە کە لە ڕاستی ئێمە زیاتر فێری هونەری ژیانەکە ئەمە دیوێکی ئیجابی زۆری هەیە جگە لەوەی کە بەشێک توانا ینی پەرە بە توانەکانی ئێمە ئەدا بە توانا معریفی و جستەیەکان توانای داهێنانمان زیاترەکە تۆ بیرەکەی تۆ ئەم سەرەتاردێت چۆن یارێکی لێ دروستکەی چۆن بیکەی بە تایی فلان شتێک وانە چۆن بیکەی بە ویلێک چۆن بیکەی بە ینی بە هەموو ئەو یارانی تر لەگەڵ ئەوە یارە ئەلکترۆنیەکان بەشێکی زۆر لەم بابەتانە لەم توانایانەی مرۆڤ ئەکوژێ. تەنها ئیجابیاتێک کە هەیە ئەکرێ بڵین ئەوەیە کە بەشێک لە ژیری تەکنەلۆژی کە ئێستا پێڵن یان ژیری دیجیتاڵی لە مناڵە پەرە پێدا. ئێمە طبعا دواکەوتووی پێغەمبەری نازدارین حەزرەتی محمد المصطفی نازدار صلی الله علیه وسلم و ئەویش چاکترین ئولگۆیە بۆ موسڵمان ئەگەر چاوی لێ بکا. چاکترین وسەی تیایە بۆ موسوڵمان. خودی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکێ بووە لەو کەسانەی کەوا مەشهور بووە بۆی کەوا لەگەڵ منداڵانا یاری کردووە و دەگێڕرێتەوە لە سیرەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە برایەکی هەبووە ئەنەسی کوڕی مالک تەیرێ بچکۆلەی هەبووە تەیرێ بچکۆلەکەی مردووە پێغەمبەری خوا لە ناو ئەو هەموو پیاوەیە کە ئەم برای ئەنەسی دیوە بانگی کردووە، یا یا ابو عمیر ماذا فعل النقیر، ئەوها یاری لەگەڵ کردووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێکەنیەوە بەدەمیەوە، یان حەسەن و حوسەین مەشهورە کە لە سیرەیا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جاری وا بووە لە کاتی خوتبەدانا بووە حەسەن هاتووەتە لایم لە فەرموودەی صحیحە فەرمێ لە کاتی خوتبەدانا بووە کە حەسەن هاتووەتە لای پێغەمبەری خوا پێغەمبەری خوا خستووەتە پاڵ خۆی دەستی هێناوەتە سەر سەری فەرموویەتی ئەو کوڕەی من سەیدە. لە پاشەڕۆژا خوای گەورە ئیسڵاح ئەخاتە بەینی دوو دانە فیرقەی موسوڵماوانان و بەواسطەی ئەم کوڕەی من کە حەسەنە. ئەم فەرموودەیە صەحیحە. یان مەسەلەن لە سیرەتی پێغەمبەری خوا هەیە کە پێغەمبەری نازا صلی الله علیه و سلم یاری کردووە لەگەڵ حەسەن و حوسێنا، حەسەن و حوسێن تەنانەت شەرمێکی ئەوەیان نەکردووە کە یعنی شعورێکی وایان نەکردووە کە ئێستا کاتی نوێژە هێنی هەم بچووک بوون هاتوونەتە مزگەوت چوونەتە سەرشانی پێغەمبەری خوا پێغەمبەری خواش زۆر نەرم و نیان بووە لەگەڵیدا کەوابێ ئەمە دلیلە لەسەرەوەی کەوا هۆکاری ئەم نەرمونیانەی پێغەمبەری خودا ئەوەیە کەوا منداڵ ئەو زەمینە سازیەیە ئەو ئەو شتەیە ئەو مستەقبەلەیە کە ئینسان تەماشایەکە و ئینسان تەماعی لێیەتی ئەگەر هەر کۆمەڵگەیە بتەوە بیگۆڕی و گۆڕانکاری تەواوی تیا دروستکەی لە منداڵیەوە دروست دەبێ و لە فترەی منداڵیەوە دروست دەبێ هەتاوەکو لەگەڵ ئەم منداڵەیە نەرم و نیان بی بە پێی خواست و مەبەستەکانی خۆی بێ مەمەرجێ لەو سنووری شەرعیا بێ کە باسمان کرد هەر یاریەک زەرەری نەبێ بۆ فیکری منداڵەکە یاوەکو بۆ جەستەی منداڵەکە شەرع بە جائیز داینراوە کە تۆ لەگەڵ ئەم چوار سنوورەیا یاری لەگەڵا بکەیت و ئەو منداڵەش ئیسفادە بکا لەو یاریە لەگەڵتا بێگومان شتێکی زۆر جوان و ڕەوایە و مرۆڤ ئەبێ بۆ خۆی چاودێری منداڵی بکا بەمەی کەوا خودی ئەو یاریانەی کەوا بە منداڵی دەکا خۆی بەشداری بکا لەگەڵیدا ئەو کاتە ئیشەڵا ئیسفادە لێ دەکات لە یاری بە نیسبەت یاریەکان بە عمومی یاریەکان طبعا یاریەکان ئەلکترۆنی و لەم جیانەوە شەعبیەکانمان هەیە چاکترین یاری بۆی کوا ئینسان ئەنجامی بدا بێگومان ئەو یاریانەیە کەوا یاری شەعبین یا یاریان فولکلۆریانەی کەوا لە وڵاتی کوردەواری خۆمانە هەیە ئەمانە سوودی زۆرتریان هەیە هەم بۆ جەستە هەم بۆ بیری ئینسان و شتێکە هەڵقوڵاوی هەڵقوڵاوی کوردایەتی خۆیەتی. لە پاڵ ئەوەشا ڕەچاوی هەموو لایەنەکان کراوە. منداڵێک کەوا یاری فۆلکلۆرییەکە گەشە بە مێشکی دەدا، گەشە بە جەستەشی ئەدا، فێری موناسفەسەیەکی شەریف ئەبێ، شتەکان لەوێدا لە یاری فۆلکلۆریدا بە بە عەدالەت تەوزیع ئەکرێ. مەسەلەن هەلووکێن، دارداریێن، خەتخەتێن، یەعنی بە سەرە تەوزیع ئەکرێ. ئەوەڵێ من بەگم ئەوەڵێ کایی منە ئەوەڵێ کایی منە لەسەر ناحەق هەڵەدا ئەگەر ناحەقی لێکرا هەڵەدا ئەڵێ بەشەکەم دەخورێتن یعنی دەبینی و لەگەڵ ئەوەشا ئیجتیماعیشە یعنی تێکەڵبوونە دەسە جەمعیە یاریەکان یاری کوردەواری زۆربەی دەسە جەمعی فێری هاوکاری و دەسە جەمعیەکان بینەما ئەم یاری ئەلکترۆنیانە دەبینیت کەوا دەسە جەمعی نییە خۆی بە تەنها دانیشتووە منداڵەکە تەرکیزی زۆر سەرفەکا لەسەر ئەو یاریە ئەو یاریە زۆر زەرەری هەیە دواتر ئیشاڵا باسێکردن گەر دەرفەت هەبوو لە ڕووەکانی ترەوە ئیشاڵا. ئێمە ئەوەی کە باسێکم لە یاری حەیەویەکانە ئەو یاریانەی کە بە گروو بەکرێت ئەو یاریانەی کە یان بە تاگەکرێ بەڵام حەیەویە و ژیا بە بڵێن جۆرێک لە جوڵەی تێدایە ئەوانەی کە من باسەکەم ئەو یاریانن هەر لە یاری ئەو یاریان کە پێوتر یاری پەزڵ یاری دۆزینەوە یاری ئەم ماڵە باجێنێ کۆمەڵێک لەو یاریانی ڕاکردنە دەست لێدانە زبرە چاوش ئەم هەموو ئەو یاریان یاریانی کە ڕووبەڕووە وە حەیەویە و خۆت ئەیکەی کەواتە ئەمەی من مەبەستمان لە زیاتر ئەم یاریانەیە و ئەم یاریانە ئەو هەدەفانە پێکن و ئەبنە هۆی گەشە پێکردنی ئەو لایەنانە و ئامانجانەی کە ئێمەمانەوێت لە ئامانجی بۆ نمونە هەر لەو یاریانایە کە منداڵ بڕوان بەخۆ بوونی زیاد دەکا بەڵام ڕەنگە لە یاریێکی ئەلکترۆنیە بە پێچەوانەوە بێ من کە باز لەم یاریەکەم بۆ نمونە لە لەو یاریانی کە مناڵێکیان زۆر جار منداڵ لە ڕێ ئەو یاریانەوە فێری منافەسە ئەبێ بەڵام ڕەنگە لە یاریکی ئەلکترۆنیاوانە بێ مناڵ لە یاری حەیەوەکانە فێری نۆرە نۆرە ئەبێ بەڵام ڕەنگە لە یاریکی ئەلکترۆنیاوانە بێ منداڵ لە یاریکی حەیەوی ئەوی کە خۆی ئەیکا ئیجتماعی فێری کۆم بە کۆمەڵایەتی بوون ئەبێ بەڵام ڕەنگە لە یاریکی ئەلکترۆنیاوە نەبێ بۆیە من باسەکەم زیاتر ئەو یاری حەیەویانەن کە منداڵ خۆی ئەیکا بە نسبەت یاریە ئەلکترۆنیەکان کە ئەیکەین ئەمە زیاتر ڕەنگە پێویست بێ بەڵام بەو دەرەجەی نا کە ئێستا هەموو خێزانێک بە شێوەیەک لە شێوەکان ئایپادێک و مۆبایلێک و کۆمەڵێک یاریاوە بە مناڵەکەی کە زیان لە ڕادەی پێویست بەکارێنن کە ئێمە وەکو ئیخسائیانی دەروونناسی دایم ئەڵێن یاریکردن تا ئەو یاری ئەلکترۆنیانە مناڵ نابێت تا تەمەنی سێ ساڵ بەکاری بهێنێ و لە سێ ساڵیشا ئەبێ بە ڕێژەیەکی زۆر کەم کە زیاتر نەبێت لە لە یەک کاژمێر لە ماوەی 24 کاژمێرە کەواتە زۆر جار ئێمە ئەبینین ئێمە کە باز یاری ئەلکترۆنیانەکەین ڕەنگە هەنێک لەو یاریانە سوودی هەبێ بەڵام زیاد لە بەکارهێنانی ڕەنگە زیانی لێ بدا بۆیە ئێمە دایمە ئەڵێن یاری ئەلکترۆنیەکان پێویستە بەڵام بە ڕێدەیەکی زۆر کەم بەڵام لە چاو یاری حەیەویەکانە ڕەنگە بڵێم یەک بەرامبەر بە سەدا ئەگەر یاریەکی حەیەوی 100. سوود و قازانجی هەبێ، ڕەنگە یاریی ئەلکترۆنی قازانجی هەبێ. بۆیە ئێمە بە دائیمەن ئەڵێین یاری حەیویەکان باشترە. یاری ئەلکترۆنیەکان ڕەنگە بۆ نموونە ئەگەر زۆر بیکات تووشی کۆمەڵێک کێشەی کا کە ڕەنگە بێنە سەری و و کۆمەڵێک کێشەی لە بۆ مناڵ دروست کا. بۆیە ئێمە ئەڵێین یاری ئەلکترۆنیەکان بە پێی تەمەن و بە پێی ڕێژەی بەکارهێنان گرنگی خۆی هەیە. واتە لە دوای تەمەنی سێ ساڵ و بە ڕێژەیەک کە زیاتر نەبێت لە یەک کاژمێر لە ماوەی 24 کاژمێرە. بۆ وا ئەڵێین لەبەرئەوەی زیاد لەو ڕادەیە ڕەنگە تووشی کۆمەڵێک لە نەخەوتن و گۆشەگیری و کۆمەڵی لەو حاڵەتانەی بکا کە منداڵ لە یاریەکانی ترا بە دەستی ئەهێنێ. ڕەنگە لە یاریە حەیوەکانە مناڵ فێری تەرکیز بێ، فێری تەوافقی ئیجتماعی بێ، فێری نۆرە بێ، فێری متمانە بەخۆبوون بێ، فێری چاولێکەری و هەنێک ڕەفتاری تر بێ، زۆر شتێک فێری تەرکیزکردن بێ، چون خۆی ئەیکا. بەڵام ڕەنگە لە یاریە ئەلکترۆنیەکان ئەمانە پێچەوانە بێتەوە. بۆیە زیاد لە پێویست ڕەنگە زەرەری هەبێ بۆ مناڵەکە. خۆی کارێکی باشە کە دایک و باوک یان گەورەکان پەروەردەی مناڵەکان ئەکەن و بیریان ئەهێنەوە هەنێک شت لەوانەیە هەڵە بێ بەڵام بەو مانای ناکە تۆ گەورەی چونکە ئێمە بەداخەوە دایک و باوک ئەبینین هەنێک جار بە پێی مەزاجی خۆیان بە مناڵەکان ئەڵێن تۆ گەورەی نابێ ئەمە شتێ بکەیت لە شتێکیشا پێڵێن تۆ مناڵی نابێ ئەم شتە بکەیت لێرە مناڵەکە لە دۆخێکا ئەهێڵنەوە کە تێ ناگات ئایا شوێنی ئەو چیە لە ماڵەکە ئایا گەورەیە ئەتوانێت شتێ بکات یان ئایا هەر مناڵە بۆی نییە شتێک بکات پەروەردەکردن بە شێوەیەکی ڕاست پێویستی بەوە هەیە کە بە مناڵەکە بدرێ ئەو شتە هەڵەیە یا ئەو شتە گونجاو نییە نەک ئەوەی کە تۆ گەورەی یا کە تۆ مناڵی ئەو دابوو نەریتانەی کە خۆمان لەوانەیە بە شێوەیەکی هەڵە وەرمان گرتبێ و ئەیهێنین لەگەڵ خۆمانە شەر نییە ئێمە پێویست بکا بیەین بە مناڵەکان و لەگەڵ مناڵەکانە بڕوات. لەوانەیە زۆر شت ئێمە بە هەڵە فێر بووین کە ئەم شتە عەیبە، بە هەڵە فێر بووین کە ئەم شتە جوان نییە بکرێ، بەڵام لە ڕاستییا نە عەیبەیە نە شتێکی نەشیاوە. لەبەرئەوە بۆ مناڵ قەیچێکە کە بتوانێت تەجروبەی بکا یا بیناسێتەوانێ. کۆمەڵێک داب و نەریت هەیە لەوانەیە ئێمە بتوانین خۆمان بیگۆڕین کە ئەزانین نەگونجاوە لەگەڵ ئەم سەردەمەیە، بەڵام بە شێوەیەکیش کە لەگەڵ کۆمەڵگایە بە ڕێکی ئەڕوات و لەگەڵ کۆمەڵگایە بە باشی قبوڵ ئەکرێت. وەکو وتم یاریکردن وەکو کارکردنە بۆ مناڵ، بێگومان ئەمە بەپێی تەمەنەکە ئەگۆڕێت، تەمەنێکی زۆر بچووکە بۆ تەمەنێکی تر. ئەوەی کە دایک و باوک بەم شێوەیە لەگەڵ مناڵە بەم شێوەیە ڕەفتار ئەکەن، بەشێکی گرنگ لە یاریکردنی مناڵ ئەوەیە کە ئەبێ دایک و باوک یا کەسی گەورە بەشدار بێ لەگەڵ مناڵەکە، یانی بەو شێوەیە نەبێ کە مناڵەک شوێنەکە بە تەنیا ئەجوڵێتەوانێ و دایک و باوک خۆیان مەشغوڵن بە ژیانی خۆیانەوە. بەشێکی گرنگ لە یاریکردنە بەشداری بوونە، فێرکردنی مناڵە کە بەشدار بێ لەگەڵ مناڵی ترا، بەشدار بێ لەگەڵ گەورەکانا، هەست بەو خۆشەویستی و عاتیفەیە بکا کە دایک و باوکەکە هەیانە، کە کەسانی تر هەیانە بۆ دەوروبەری، فێر بکرێ چۆن ئەم خۆشەویستیە وەربگرێ، فێر بکرێ چۆن ئەم خۆشەویستی و عەتفی خۆی ببەخشێتەوە بە دەوروبەرەکەی. ئەمە بەشێکی گرنگە لە ژیانێکی کۆمەڵایەتی ڕێک، لە ژیانێکی دەروونی ڕێک کە لە ڕێگەی یاریکردنەوە مناڵەکان فێر ئەکرێن. بەلام لە هەمان کاتا مناڵ تەبیعەتی جیاوازی هەیە، چۆن گەورە خەڵکی گەورە شەخسیەتی جیاوازمان هەیە، مناڵیش تەبیعەتی جیاوازی هەیە، مناڵ هەیە حەزی لە حەرەکەی زۆرە و لە جوڵەی زۆرە، مناڵ هەیە ماتە، مناڵ هەیە شەرمنە، مناڵ هەیە بێدەنگە، مناڵ هەیە درەنگ بە شتەکان ڕایەت. هەموو ئەمانەش تەبیعیە، ئەوەی کە لەسەر دایک و باوکەکە ئەوەیە ئەم نیشانانە لە مناڵەکانیا بناسنەوانێ، لایەنە باشەکان هان بەن، پەرەی پێ بەن، لایەنە ئەوانەی کە ناڵێین خراپە، بەڵام ئەو لایەنانەی کە بۆ مناڵەکە باش نییە وەکو شەرمنی، وەکو دوورەپەرێزی، وەکو یان جوڵەی زۆر، وا لە مناڵەکە بکەن بە شێوەیەکی تر دەری ببڕێت و لە خۆیا کەمی بکاتەوە. بۆ نموونە کە مناڵێک زۆر شەرمن بوو ئەبێ دایک و باوکەکە هانی بن، تەشجیعی بکەن یان جەوێکی بۆ بخولیقێنن کە زۆرتر تێکەڵاوی خەڵک بێ بۆ ئەوەی بکرێتەوە. مناڵێک کە جوڵەی زۆرە هەوڵ بەن دایک و باوک بیبەنە شوێنێکەوە لە پارکێک لە شوێنێکا یان یاریەکی پێ بکەن کە جوڵە زۆرەکەی دەربکات و بە شێوەیەکی هەڵە ئەزێتی خۆی یا دەوروبەرەکەی پێ نەیەت. خوی ئالوودەبوون بەپێی توێژینەوەکان هەر شتێک زیاتر لە سێ سەعات بەکارت هێنا، فەیسبووکە، چوزانم تەلەفزۆنە، یاری ئەلکترۆنیە، ئەوە تۆ ئالوودەبووی پێوە. جاری وایە تۆ مەجال نیە سێ سەعات زیاتر بەکاری بێنی، بەڵام سێ سەعات زیاتر خەیاڵە لاتی کەوە تۆ ئالوودە بووی. تەنانەت لە وڵاتانی وەکو بەریتانیا، وەکو سین و ئەمریکا کۆمەڵێک شوێن دیاری کراون بۆ کەسانی کە ئالوودەی یاری ئەلکترۆنیەکان بوون یان ئالوودەی مۆبایل بوون، ئالوودەی تۆڕە کۆمەڵاتیەکان بوون. لە واقع چۆن ئالوودەبوون مانای بە مادە هۆشبەرەکانەوە زیانی هەیە، ئالوودەبوون بە تەکنەلۆجیا و بە یارە ئەلکترۆنیەکانیشەوە زیانی هەیە. ئەکرێ بڵێین زیانەکەی ئەم ئەکرێ کۆمەڵە شتی تری لەگەڵا بێت کە ئەم زیان لی بەدوورترە. یەکێک لە زیانەکانی ئەوەی کە مرۆڤ گۆشەگیرەکە و مرۆڤ دوورەکاتەوە لە کۆمەڵگا فێری مامەڵەی کۆمەڵایەتی نابێ، لەگەڵەوە جیهانێکی ئیفتیرازی یعنی جیهانێکی software ئیفترازی چی یعنی جیهانێکە کە تۆ لە تەنها لە یاریە ئەیبینی تۆ بیرکەرەوە لە یاریکی پلەیستەیشنە. تۆ بە ڕەهایی ئەتوانی هەرچیت ئەوێ بکوژی، هەرچیت ئەوێ بکەیت، کەس لێت ناپرسێتەوە. ئەها لە یاریەکانی سیارە لێ خوڕ ئەم سیارەوە دەعم پێکە ئەویتە دەعم پێکە. ئەمە هەندێک جار مناڵ فێری ئەوە کە کە من لە ژیانە هەموو شتێک ئەتوانم بکەم، هەموو شتێک ئەتوانم بکەم، جگە لەوە هەموو شتێکەم و کەس محاسبەم ناکا، بارەجی خۆ خەڵکە کوژە کەس محاسبەی ناکا لە یاریایە، بۆیە پێی وایە ئەم جیهانە جیهانێکی ڕاستەقینەیە. ئەمە سادە نیە پێمان وابێ کە ئەگەر چۆن جیانێکی مناڵی تێک ناچێ ئێمەی گەورە لێمان تێگەچێ ئێمەی گەورە تەنانە هەندێک جار کە جۆرە جلوبەرگ لەبەرەکەین ینی بۆ نمونە من ئەگەر جلوبەرگێکی سەربازی لەبەرکەم ئەزانم کە من سەرباز نیم ئەزانم من پلەدار نیم ئەزانم من بۆ من پێشمەرگە نیم ئەزانم من بۆین باخ و قاتی لەبەرەکەم من وەزیر نیم بەڵام هەستەکەی ڕفتارەکە دەگۆڕێ وەکو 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 ئەو بابەتانە ڕفتارەکەی بۆیە مرۆڤ هەموو هەموو شتانی مرۆڤ لە مێشکەوە دەست پێکە لەبەرەوە بەشێ لە لە خەلەکانی یاری ئەلکترۆنی ئەوەیە کە مناڵ تووشی ئەو ئەو ینی ئەو دنیا ئیفترازی ئەکا کە پێی وایە دنیا محاسبەی تیانێک کە لە یاری لە یاری مەدانە فێرە بێ ئەگەر شەقێ لە خەڵەکە لە یارێکی دووگۆلە شەقی تیاڵێنەوە ئەگەر پازنەدا پاسی نادەنەوە ئەمە ئەو جیاوازیە کە دروستێکە ئەم جیاوازی گەورێک کە لە بین هەردوو یاریەکە هەیە و توێژینەوەکان جڕن زیاتر لە 37ی ئەو مناڵانی لە ئەمریکا نەک مناڵ ئەو هەرزەکارانە ئەو هەرزەکانی لە ئەمریکا تاوانیان کردووە پێش تاوانەکە ئەو یاریانیان کردووە کە توندوتیژی بوون یان سەیری ئەو فلمانیان کردووە کە توندوتیژی تیا بووە. یانی ئامارەکە ئامارێکی بەرزە لەبەر ئەوە کاریگەری ڕاستەخۆ کاتە سەر مرۆڤ مرۆڤ سەر مناڵ پێی وایە کە ئەو ژینگەیە ژینگەی ڕاستە و ئەی بەو جۆرە تەعاملکانی ئەی وا تەعاملکە چۆن لە ئایپادەکە ئاواکە پیتزایەک دروستە بێ ئەوێ بە هەمان شێوە پیتزا دروست بێ بە هەمان شێوە نانی بۆ بە هەمان شێوە ئای بۆ بێ بەڵام لە واقع ژیان ئەوە نییە. سەرەتا خودی یاری ئەلکترۆنیەکان ئەبێ مە وا تەماشای کەین کەوا لە جیهانی پێشکەوتنی ئێستادا خواستمان بێ و یا نەبێ داخڵی ژیانمان بووە. پێویستە ئێمەش وەک موسوڵمان مامەڵەی لەگەڵا کەین، بەرخوردمان هەبێ لەگەڵیدا. یانی ناتوانیت یاری ئەلکترۆنیەکان مەنع کرێ لە منداڵ و قەدەغە کرێ و یاساغ کرێ و خودی یاریەکانیش لە مەنزوری شەریعەتی ئیسلامەوە وا تەماشای دەکرێ ئەوەی کەوا لەسەر ڕەچاوی مەرجەکانی ئیسلامی تێدا کراوە ئەویش وەکو لە سەرەتاوە باسم کرد ڕەچاوی ئەم دوو خاڵە بکرێ لایەنی فیکری لایەنی جەستەیی ئەگەر هاتوو دژ بەم دوانە نەبوو یا لە تەنمیەکردنی ئەم دوانەیا بوو لە پەروەرشکردنی ئەم دوو شتەیا بوو یا برەودان بەم دوو شتەیا بوو هیچ کێشەیەکی تێدا نییە کەوابێ ئەگەر یاریەکە ئەلکترۆنیش بێ مادام لایەنی فیکری منداڵەکە یا یا لایەنی جەستەی بەکاربێنێ تێیدا شتێکی ئەعتیادیە و لە شەرع قەد یاساغ نەکراوە بۆیە دەتوانین بە پێوەری یاریەکان بکەین بە سێ جۆر هەندێ یاریمان هەیە تەعلیمیە فێری کۆمپیوتەر و حەرفە ئینگلیزیەکان و ئەم جۆرە شتانە بێ ئەمە شتێکی جوانە هەندێکیان هەیە هەر بۆ کات بەسەربردنە موتعەیە ئەمیش هەندێکیان ئەفکاری غەڵەتی تێدایە کە بۆ موسڵمان ناشێ ئەفکارێک لەسەر مەسەلەن بۆ نمونە هەندێکیان هەیە بە مەیلی خۆی سیارە دەبا دەمانچە دەرێنێ خەڵکە کوژێ جاری وایە هەر لە ئەسنای یارێکەیە لەگەڵ ئافرەتی ڕووت و نیمچە ڕووتە ئەمە لە زیهنی منداڵا ئەچەسپێتن زەرەرێکی زۆری هەیە لەسەر مێشکی منداڵ هەندێکیش لە یاریەکان هەیە بێگومان تەرکیزەکات سەر هەندێک مەعلوماتی عامە ئەوەش کێشەیەکی تێدا نییە بەڵام زەرەرکانی بە شێوەیەکی گشتی ئێمە ئەگەر باسکەین زەرەرکانی زۆرە یعنی زەرەری لەلایەنی ئیجتیماعیەوە هەیە کە پێشی ئاماژەم بۆ کرد ئەو منداڵە گۆشەگیرەکە لە کۆمەڵگە وای لێ دەکا کەوا زۆربەی کات ئەو منداڵە ئاگای لە خۆی نییە هەمیشە موبایلەکەی بەدەستەوە یاوەکو لەسەر بەردەم کۆمپیوتەرەکەیەتی ئاگای لە چواردەوری نامێنێ فێری ئەو هاوکاری و ڕوحیە نابێ کەوا لە لایەنە لە یاریە فۆلکلۆرێکانە هەیە لە بابەتی دینیشا تەبعەن لە ڕووی دینیەوە ئێمە ئەبێ ئەوە بزانین کە ئێمەی ئومەتی مستەفا بە تایبەتی ئێمە ملەتی کورد زۆر مبارەزەی ئەفکارمان دەکرێتن و هەندێک لەو یاریانە دەبینیت زۆر بە ئاشکرا مزگەوت سووتاندنی تێدایە قەتڵی تێدایە کوشتنی تێدایە هەرچی جەریمە هەیە تێدایەتی. مەسائلی ئالوودەبوون یان مدمن بوونی منداڵ لەو حاڵەتەی کە جنابت باسەکەی کە مەڵێن لە ڕێژەیەکی دیاریکرا ئەمە من ئەڵێن دایمە لە تەمەنی سێ ساڵیەوە منداڵ ئەتوانێت کاتژمێرێک زیاتر نەکا لە ماوەی 24 کاتژمێرەکە لەمە زیاتر ڕەنگە زیانی لێ بدا تەوان ئەمە ئەگۆڕێ لە منداڵێکەوە بۆ منداڵێک بەڵام بە شێوە عمومەکەی وا باسەکەین کەواتە لە کاتژمێرێک زیاتر نەبێ ئەمە تەنانەت تەلەفزیۆنیش ئەگرێتەوە نەک تەنها یاری ئەلکترۆنیەکان بۆیە بە بڕوای ئێمە ئالوودەبوونی منداڵە سەر ئەلکترۆنیەکان کۆمەڵێک زیانی لێگرێت یەکێک لەوانە گۆشەگیربوونە زۆربەی زۆری ئەو منداڵانەی کە ئیمڕۆ کێشەی ئیجتماعیان هەیە و کێشەی بە کۆمەڵایەتی بوونیان هەیە و جۆرێک لە گۆشەگیری توش بوون یان لە دواجارە ڕەنگە بن بە کەسێتێکی ئینتیوایی یان ئەوانەی کە گۆشەگیرن ئەوانن کە زیاتر سەری یاری ئەلکترۆنیەکانەکەن و یاری تورکانەکەن بۆ چکم ماوەیەکی زۆر بە دیارم یاریەوەیە و چاوەڕێ ئەم یاریەکە و خۆی هیچ جوڵەیەک ناکە تەنها سەیرەکە بۆیە دواجار لە ڕووی کۆمەڵایەتی و ڕەنگە لاواز بێت تەوافقی ئیجتماعی کەمە بێتەوە دوو یەکێک تر لەوانەیە ڕەنگە تووشی جۆرێک لە کەمبوونەوەی تەرکیز ببێ بۆ چکم ئەم یاری ئەلکترۆنە تەنها تەرکیز لەسەر کۆمەڵێک جوڵە ئەکا و ناتوانێت لەو جوڵەیە دەرچێ بۆیە چاو ناخاتە ئەم لاولا تەنها لەسەر یەک جوڵەی دووبارە کراوی تکرار کراوی ئیستمرارەتی هەیە نەک تەرکیزەکەی بە جۆرێک لە جۆرەکان بتوانێت بجوڵێ لە شوێنێکەوە بۆ شوێنێک یان لە شتێکەوە بۆ شتێک یان حلکردنی تێدا بێ بۆیە زۆرێک لەم یاری ئەلکترۆنە ڕەنگە مناڵ تووشی ئەمەکە یەکێکی تر لەو زەرەرانە کە ڕەنگە خەو بێ خەو زڕان بێ کە یەکێک تر لەو حاڵەتانەی کە زۆر جار منداڵ کاتی ئالوودە بێ لەسەر یاری ئەلکترۆنە تووشی جۆرێک لە خەو زڕانە بێ هەندێک لەم یاری ئەلکترۆنیانە لەبەرەوەی مناڵەکە ڕاستەخۆ یان ناڕاستەخۆ ئەیکا کوشتن و کوشتار و ئەمانەی تێدای ڕەنگە جۆرێک لە ترس و لاوازبوونی دەروونیش بۆ مناڵانە دروست کات بۆیە بە بڕوای ئێمە یاری ئەلکترۆنیەکە کاتێک کە منداڵ ئالوودە ئەبێ لەسەری گرفتی زۆرە و دۆزراوەتەوە بۆ نمونە ئێمە کاتێک کە منداڵێک تووشی ئۆتیزم ئەبێ یان ADHD بێ یان هەر حاڵەتێکی تر بێ یەکەم شت کە بە دایک و باوکەکە ئەڵێن یەکەم شت ئەمەیە کە تۆ بێ لەم ئێستەوە چیتە دەرەوە ئەم منداڵە واز لە ئایپاد واز لە تەلەڤزیۆن واز لە کۆمەڵە شت بێنە بۆ چون بەشێکی زۆری وانی کە تەرکیزیان نەکوژێ ئەم حاڵەتانن بۆیە بە دڵنیاییەوە ئالوودەبوون لەسەر یاری ئەلکترۆنەکان زیانی هەیە و بە زیانی پەروەردەیی و دەروونی و عەقڵی ئەکەوێتەوە لەسەر منداڵ. هەردوو شێوە یاریەکە بە شێوەیەکی گونجاو و لە کاتی گونجاوە سوودی خۆیان ئەبێت. بێگومان وەکو وتم تێکەڵاوبوون لەگەڵ مناڵی ترا ئەو یاریانەی کە لەسەر مناڵی تر ئەکرێ لە کۆڵانە لەگەڵ خەڵکی ترا ئەکرێ کۆمەڵایەتی تر ئەبێ و یارمەتی مناڵەکە ئەیا کە زیاتر کۆمەڵاتی بێ زیاتر بکرێتەوە زیاتر دەربڕین لە خۆی بکات باشتر بتوانێت ئاوناەکانی خۆی بڵێت و کاتێکی زۆر خۆشیش و یادەورێکی خۆشیش بۆ خۆی دروست بکات. یاریە ئەلیکترۆنیەکان لەوانەیە یارمەتی زیرەکی مناڵ بن یارمەتی بن کە باشتر وشە حرفەکان فێر بێت دواتر وشە فێر بێت هەنێک کارەکتەر بناسێتەوە باشتر ئامێرە ئەلکترۆنیەکان بەکار بهێنێ بەڵام زۆر بەکارهێنانی ئەم ئامێرانە بەداخەوە خۆی زۆر خپا خراپی لێ ئەکەوێتەوە وەکو دوورە پەرێزی وەکو بێدەنگی مناڵان ئەگەر لە پێش تەمەنی سێ ساڵ یا لە دەوروبەری تەمەنی سێ ساڵ و بەرەو ژوورە زۆر خەریکی ئەم یاریانە بن لەوانەیە کاریگەر بێت لەسەر ئەوەی کە نەتوان بە باشی فێری قسەکردن ببن لەوانێت فێری کاریگەری لەسەر زۆر ڕەفتاریان هەر دروست بکات. وەکو لەش و وەکو گەشەگرتن بێگومان ئەو یاریانە باشترە کە تێکەڵاوی مناڵی تر ئەبێ کە لەگەڵ دایک و باوکیا یاری ئەکات و پێ ئەکەنێ کە یارمەتی گەشەکردنی ئەیا بە شێوەیەکی زۆر سروشتی. بەداخەوە ئاڵوودەبوون یا بەکارهێنانی ئەم ئامێرانە زۆر لە ئێستایا تەشەنەی سەندووە لەم سەردەمەیا کە خەڵک وای لێهاتووە دایک و باوکەکە خۆیان بە ئامێرێکەوە مەشغوڵن بە مۆبایلەوە مەشغوڵە مناڵەکە بە ئامێرێکی کەوە مەشغوڵە و هیچ ڕەبتێکی ئیجتیماعی نەهێشتووە ئەمە کاریگەریکی زۆر نەرێیی لەسەر ئەو مناڵانە دروست ئەکا کە بەم شێوەیە بەردەوام ئەبن و بۆ گەورە بوونیان کاریگەری دەروونی ئەبێت. هەموو ڕەفتارێکی مناڵ لە خوار تەمەنی 18 ساڵەوە کە ماڵی مناڵ لە یەک ساڵی و تا 18 ساڵ بە پێی تەمەنەکەی بە پێی شوێنەکە ئەبێت لە ژێر چاودێری دایک و باوک یا کەسێکی گەورەیا بێت. هیچ شوێنێک نییە لەوانەیە لە لادێیەکە کە خەڵکەکەی زۆر خزمن و زۆر نزیکی یەکن و هەمویان ئاگایان لێکە ئاسای بێ مناڵەکە بڕوا لەگەڵ مناڵیکە یاری بکات ئۆتۆمبێل و سیارە کەم بێ مناڵەکە ئەزیەتی نەبێ بەڵام لە ناو شارەکانە لە هەموو شوێنەکە ئەبێت هەموو شتێکی مناڵ لە ژێر چاودێریا بێ نەک لە ژێر چاودێری و کۆی مراقەبەی بکات چی ئەکات نا لە ژێر چاودێریەکە بێت کە ئەم مناڵە ئازار نەدرێت ئازاری خۆی نەیات و کەسێک بە خراپە بەکاری نەهێنێت. وەکو پێشتر ئاماژەم پێیا زیانەکان بەو شێوەیە کە کاریگەر ئەبێت لەسەر شێوەی نەتقکردن، کاریگەر ئەبێت لەسەر توانای ئاخاوتن، کاریگەر ئەبێت لەسەر توانای کۆمەڵایەتی بوون، مناڵەکە دوورە پەرێز ئەبێت، دوور ئەبێتەوە لە خەڵکی تر، توانای زۆر شتی ژیانی خۆی نابێت. لە هەمان کاتە بە داخەوە لەبەرئەوەی ئەم ئامێرە ئەلکترۆنیانە و ئەم یاریانەش کەسایەتی و شێوەی زۆر. لەوانەیە ئەگەر بڵێین ناشیرینی یان ترسێنەری تێدایە یا شەڕەنگێزی تیا مناڵەکان فێری شەڕەنگێزێکە یان تووشی ترسیان ئەکات. زۆر مناڵم بینیوە هاتووە کە ترسی لە زۆمبی هەبووە یا لە شتێک کارەکتەرێک هەبووە کە لە واقیعا وجودی نیە بەڵام بەهۆی ئەم یاریانەوە کە بینیوێتی کاریگەری لەسەر ژیانی کردووە وای لێکردووە خەوی پێوە ئەبینێ ترسێکی زۆری بۆ دروست بووە و ئەم شتانەش بێجگە لە ئاڵوودە بوونەکە کە خۆی لە خۆی وا لە مناڵەکە ئەکا کە ڕوو نەکاتە یاریەکی تر ڕوو نەکاتە هاوڕێکانی ڕوو نەکاتە خەڵکی تر بەردەوام بەم ئامێرەوە مەشغوڵ بێ ئەمەش کاریگەری تری هەیە بێجگە لەوەی کە ئەم ئامێرانە لەوانەیە زۆر دایک و باوک ئاگایان لێ نەبێ مناڵەکە بتوانێ بچێتە ئاپێک بەکار بێنێ کە بۆ گەورە کرا وەکو یوتیوب وەکو زۆر شتی تر کە لەوانەیە لە ڕێگەی ئەوە کۆمەڵێک کردەوە بینێ کۆمەڵێک شت ببینێ کە لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی جەستەیی و لە ڕووی تەمەنەکەشەوە نەشیاو بێ بۆ مناڵێک کە ئەیبینێت. نەک ئەتوانین بڵێین کەیس ئەتوانین بڵێین لە دیاردەش تقریبا نزیک بۆتەوە بۆی کە ژمارێکی زۆر لە مناڵەکانی ئێمە شەوان ناتوان بە تەنیا بچن پێداویستی خۆیان جێبەجێ کەن لەبەروی کە پێیان وایە ئەو ئەو زیندەوەرانی ناو یاری ئەلکترۆنەکان دێ بۆیان یان ئەو ئەو دیمەنانی کە لە یاری ئەلکترۆنەکانە بینیوانە هەمیشە لە بەرچیان دووبارە بێتەوە بۆیە جگە لەوەی کە مناڵی ترسنۆک و تووشی هەندێک لەوانە فۆبیانەکە تووشی ترسێکیانەکە کە ئەگاتە ئاستی نەخۆشی کە پێویستی بە چارەسەرکردنێ یەکێ لە خەلەکانی تری یاری ئەلکترۆنی ژەوێک کە مناڵ شەرمنەکە مناڵ گۆشەگی دەکا بەڵێ بێگومان زەرەدی گەوری یاوە لە لە مناڵ لەوەی کە بیترسێنێ لەوەی کە نەتوانێت ڕووبەڕووی ژیان بێتەوە لەوەی کە نەتوانێت بێتە ناو بێتە دەرەوە بێتە ناو کۆمەڵگاوە. طبعا بێگومان منداڵ یەکێکە لەو ئەمانەتە گەورانەی کە لە لای موسڵمانە و موسڵمان دەبێت چاودێری کا چاودێری کردنەکەش بێ بە شێوازێکی نەرم و نیان بێ نەک بە توند و بە فشار بێت چونکە ئەو کاتە منداڵەکە زیاتر لە بەردەمە هەڵیە و ڕادەکات بێگومان منداڵیش گرنگە بچێتە ناو کۆڵانەوە بچێتە کۆڵان یعنی منداڵ ناو ماڵە قەتیز نەکرێتن گۆشەگیر نەکرێتن منداڵ لەگەڵ مناڵا یاری بکە بەڵام زۆر زۆر گرنگە کەوا بزاندرێ لەگەڵ کیا یاری دەکا کێ ئەو کەسەی کەوا لەگەڵیا گفتوگۆ دەکا، کێیە لەگەڵ ئەو کەسەی کەوا یاری لەگەڵ ئەکا کوڕی کێیە، ئەمانە پێویستە ئینسان هەر یەکەو لە سنووری خۆیا لە لایەنی ئیجتیماعی خۆیەوە خۆی چاکتر ئەزانێ دایک و باوکەکان زۆر پەرۆشی ئەوە بن کەوا منداڵەکانیان لەگەڵ کەسانی خراپا نەگەڕن، الصاحب یسحب وەکو عەرەب ئەڵێ. هاوەڵ هاوەڵ ڕادەکێشێ. مومکینە باوک خۆی چاک بێ، دایک خۆی چاک بێ، بەڵام هاوڕێیەکی خراپ ئەتوانێ تەئسیری خراپ لەسەر منداڵ دروست بکات. بۆیە زۆر گرنگە کەوا بزانێت باوک و دایک ئەو منداڵەی ئەچێ لەگەڵ کیا مامەڵە دەکا و لەگەڵ کیا یاری دەکا و نەهێڵێ لە کەسانێکەوە بە بە هینی خۆی ناشێت یانی لە لە ڕووی هەم ئاینیەوە لە خۆی دوورە هەم لە ڕووی ئیجتیماعیەوە مومکینە لە خۆی دوور بێت. بە دڵنیاییەوە جەستەیەکەوەیە کە زۆر مناڵ زۆر دانیشتووە بە دیار جگە لە مەسائلی چاو و مەسائلی قەڵەو بوون و مەسائلی هەنێک خواردنە خوا بە دیاریەوە و کۆمە جوڵەی کەمە بێت و حرەکەی نیوە ئەمانە هەموو لە ڕووی جەستەی و طبیەوە ڕەنگە زەرەر بێ بەڵام ئەوەی ئێمە لێرە قسەی لەسەر دەکەین لایەنە زەرەرە پەروەردەی و زەرەر ڕەفتاریەکەیە کە هەم لە ڕووی کۆمەڵایەتیەوە تووشی دابڕانێکی کۆمەڵایەتی شتما بۆیە مناڵ مناڵ زۆر جار کە ئەڵێ با بچین بۆ شوێنان تاقەتی نییە ئەڵێ من لە ماڵەوە بم بخۆم خەریکی یاریە بم لە ڕووی اجتماعیەوە زەرەری لێیە تووشی نەگونجانی کۆمەڵایەتیە بێ تووشی گۆشەگیریە بێ تووشی کۆمەڵی خەوزڕانە بێ تووشی کەمبوونەوەی تەرکیزە بێ ئێمانە هەموو زەرەری پەروەردەی و کۆمەڵایەتین بەدەر لەمانە زەرەری جەستەی وەکو چاو وەکو قەڵەو بوون و وەکو کۆمەڵی لەمانە ماژەر بە خۆیان زەرەرن کەواتە بە دڵنیاییەوە منداڵ لە یاری ئەلکترۆنیەکانیان ڕەنگە کۆمەڵێک زیانی پەروەردەیی بکات. بەردەوام حاڵەتی وا ئەبینین، ئەکرێ بڵێم لە هەفتەیەکا چەند حاڵەتێکی وا ئەبینین، لە هەمان کاتا نەک تەنها دوورە پەرێزی و قسە نەکردن، حاڵەتی ترس و تۆقین، حاڵەتی ئەوەی تووشی فۆبیا بووە، کە شتێکی ترسێنەری بینیوە، کە شتێکی بینیوە وای زانیوە ڕاستە، وەکو شەبەح و نازم کۆمەڵێک شتی لەم بابەتانە کە ئەو مناڵە لەو تەمەنەیا وەکو شتێکی ڕاستی وەری گرتووە و تووشی حاڵەت و دۆخێکی زۆر ناخۆشی کردووە. بە شێوەیەکی گشتی پێویست دەکات دایک و باوک بەشدار بن لە ژیانی مناڵەکەیانا. ئەرکی ئەوان هەر ئەوە نەبووە کە مناڵێک دروست کەن و دایبنێن مناڵەکە خۆی گەشە بکا. بە کارهێنانی مۆبایل و بەکارهێنانی ئالەتە ئەلکترۆنییەکانیش هۆکارێک نین بۆ پەروەردەکردنی مناڵەکان. لەوانەیە هەنێک ڕووی باشی تریشی هەبێ کە لێرەیا ئاماژەمان پێ نەیاوە، بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر ئاگادار نەبن دایک و باوک. ڕووە خراپەکەی زۆر زیاتر ئەبێ لە ڕووە باشەکانی. لەبەرئەوە دایک و باوک با مۆبایلەکانیان دانێن بێنە ژیانی مناڵەکانیانەوە. ئەوەی لە مۆبایلەکانیانە، ئەوەی لە تۆڕە کۆمەڵایەتیەکانیانە بە چەند ڕۆژ و بە چەند مانگ ئەیخوێننەوە، هیچی بەوە نابێ کە سەعاتێک لەگەڵ مناڵەکانیانا دابنیشن، یاریەکی خۆشی لەگەڵا بکەن، یادەوەریەکی جوانی لەگەڵا دروست کەن، پەروەردەیەکی باشی ڕاست و دروستی مناڵەکانیان بکەن.